خۆشەویستانم سڵاوتان لێبێت و بە خۆشحاڵیەوە بەردەوامین لە پێشکەشکردنی پرۆگرامەکەمان و درێژە پێدانی گفتوگۆکەمان لەگەڵ ڕۆشنبیر کاک ئاراس فەتاح. کاک ئاراس، سڵاو لێبێت جارێکی تر، زۆر سپاس دەکەم. فەرموو، ئەتوانی وەڵامی پرسیارەکە بیتەوە؟ بەڵێ، لە ڕاستیدا دینی ئیسلام، دینداری موڵکی ئەم هێزە سیاسیە ئیسلامیانە نییە، بەڵکو موڵکی هەموو کۆمەڵگایە و لەبەر ئەوە ئەم دیناش پێویستی بە ڕێکخەرێک نییە کە پەیوەندی نێوان ئینسانەکان و خودا لە ڕێگای ئیسلامی سیاسیەوە ڕێک بخرێت، بەڵکو ئەوە پەیوەندی بە ئینسانەکان خۆیانەوە هەیە و چەشنی دیندارێتیان کە چۆن پەیوەندیەکانی خۆیان لەگەڵ خودادا ڕێکەخەن. مەبەستم چییە؟ مەبەستم ئەوەیە هەر یەکە لەم پرۆژە دینیانەی کەوا ئەو یاخود هێزە سیاسیانی لە دنیای ئێمەشا هەیە و یاخود لە دنیای دەرەوەی ئێمەشا هەیە، پرۆژەی جیاواز جیاوازی دینی هەیە، واتە چەشنێک لە جیهانبینی دینی ئیسلامی لەناو خودی ئەم پرۆژەیەدا نییە و یاخود ئەوی پێ دەوترێ پرۆژەی ئیسلامی سیاسی. بۆیە زەحمەتە باس لەوە بکەین کە یەک چەشن دنیابینیمان هەیە بۆ دین لە دنیای ئێمەشدا و یەک چەشن یەک هێزی کۆمەڵایەتیمان هەیە کە تەعبیر لە ئەتوانێت پەیوەندی نێوان خودا و ئینسانەکان لە ڕێگای ئەم هێزە سیاسیەوە ڕێک بخات. کێشەی ئەساسی دەسەڵات لە چیایە؟ بەڕای من کێشەی ئەساسی لەوەدایە کە ئەگەر تەماشای وابزانم بڕگەی یەکەمە، بڕگەی 80 لە بەندی یەکەمی بەیاننامەی مافی مرۆڤ و مافە با بڵێن مافی جاری مافی مرۆڤ بکەین، باس لە چیەکە؟ باس لە ڕێز لە دیندارێتیەکە وای خۆت جیاوازیە دینیەکان. ینی کێشەکە لەوەدا تۆ ئەبێ ڕێز لە ئاین بگریت وەکو ئەوەی کەوا کەس بۆی نییە ڕقی لە ئاینێک ببێتەوە، کەس بۆی نییە ڕێگە لە ئاینێ بگرا ئایندارێ بگرێت ممارەسەی ئینی خۆی بکات، مافەکانی خۆی بکات. لێرەوە تەنها ڕێگایەکە بۆ پاراستنی ڕاستەکەی، پاراستنی مافە دینیەکان بریتی لە چی؟ بریتی لەوەی کەوا ئێمە ئەو پەیوەندییە لە ڕێگای ئەو جاڕنامەیەوە ئێمە ڕێکی بخەین. واتە ئەوەی ئێستا لە مەترسیدایە بە بڕوای من ئیسلامی سیاسی نییە لە کوردستاندا، بەڵکو ئەوەی لە مەترسیدایە لە ڕاستیدا ئازادی بیروڕایە و ئەم چەشنە پێشنیازانە خنکاندنی ئازادی بیروڕایە. ئەم چەشنە پێشنیازانە بریتی لە کوشتنی پلورالیزمی کۆمەڵایەتی کۆمەڵگا و پشتنی هەموو چەشنێک لە داهێنانی ئەدەبی و هونەری و هەموو شتەکانی تر. بە مانایەکی تر ئەمەوێ ئەوە بڵێم ئەمڕۆ لە ڕێگای جۆرە پرۆژانەوە کە پیرۆزی پێشکەشە، ینی پیرۆزی بکات بە پاراستنی پیرۆزی، بەڵێ، پیرۆزی ئاینی، ئەگەری زۆر مەترسیدارترمان بۆ دروست دەبێت کە ئەویش ئەوەیە کە پیرۆزیەکانی تر چی لێ دێ، پیرۆزی قەومی و پیرۆزی نازانم کۆمەڵایەتی و پیرۆزی، ئەمانە هەر هەمووی پیرۆزی جیاواز جیاوازن. ئایا کۆمەڵگای ئێمە پێویستی بەوە هەیە هەمیشە دەمکوت بکرێت لەبەرەوەی کەوا پیرۆزیمان هەیە، و یاخود پێویستی بەوە هەیە کەوا لەناو گفتوگۆیەکی کراوەی ڕووبەری گشتیدا گفتوگۆیەکی کراوە بێ لە ڕێگای ئەرگومێنتی عەقلانی و لە ڕێگای ئەرگومێنتی نۆیترالەوە، بەبێ تەبعەن بریندارکردنی مافی بەرامبەر، بەبێ ئایا مافێکی دینی بێ وایە خود مافێکی ئەلمانی بێت وایە خود مافێکی ملحیدی بێ، بتوانین لەگەڵ یەکتریدا گفتوگۆ بکەین. کێشە لەوەدایە ئەم جۆرە بیرکردنەوانە ئامانجی بریتییە بە پلەی یەکەم لە داخستنی هەموو ئازادیەکی قسەکردن، لە داخستنی هەموو قسەکردنێک لەسەر دین خۆی. دین هەڵگری هەموو ئەگەرێکی کولتوری گەورەیە. ینی ئێمە ئەبینین ئیسلام وەکو ژیارێکی گەورەی ئینسانی تەماشای بکەین، زیاد لە تەوژمێک و زیاد لە چەشنێک تەفسیر و زیاد لە چەشن لە قوتابخانەیەک و زیاد لە ڕاڤەکردنێکی هەڵگرتووە. هەندێک لەم ڕێڕەوانە دەشێت لە لای یەک لە هەندێک ڕێبازی تر ئەگەری ئەوە بێت کە کوفری کردووە، بەڵام تەفسیرە بۆ ئەوان. مەبەستم چییە؟ مەبەستم ئەوەیە لە تەماشای هەموو ئەو ئەو وینانە بکەیت ئەو ئەو فترە زەمەنیە بکەیت کە ئێمە تیاژین شتێکی وای تیا نییە. تاکە شتێک کەوا تیایا بێت ئەبێ ئێمە ڕێز ئەنی لە دنیای مۆدێرندا لێز ڕێز لە دین بگرین و ڕێز لە دین مانای ئەوەیە کەوا هەروەکو چۆن ڕێز لە نەتەوەکان ئەگریت یعنی تۆ نابێت کەس تاوم ئینت پێ بکات یانەت بکە لەبەرەوەی کوردی و یاخود یەزیدیت و یاخود موسڵمانی ئەمانە دەبێت لەم ئاستەیە بە بڕوای من ڕێک بخرێت وەرەوەکو چۆن لە لە ناو لە مافی جاڕی با بڵێین جاڕی مافی جیهانیدا دەیبینینەوە. بۆیە مەترسی ئەمە لەوەیە لەوەدایە کە مافی ئازادیمان ئەکوژێت لە قسەکردن، مافی ئازادیمان دەکوژێت لە داهێنان، بە تایبەتی داهێنانی هونەری و ئەدەبی، مافی قسەکردنمان ئەسڵەن لەسەر ڕاڤەکردنی دین خۆی دەکوژێت. بەڵێ. بەڵێ یەکێک لە پاساوەکانی ئامادەکردنی ئەم پرۆژە یاسایە بۆ پەرلەمانی کوردستان و یەکێکیش لە پاساوەکانی دەرکەوتنی دیاردەی توندڕەوی ئایینی بە شێوەیەکی گشتی ئەوەیە کە سوکایەتی بە پیرۆزەکانی ئایین دەکرێت و تەجاوز دەکرێتە سەر ئەم سوکایەتیانەوە ئەم پرۆژە یاسایە کۆتایی بەم جۆرە مامەڵەکردنە ئەیەنێت، تۆ پێت وایە تا چەندێک ئەم پاساوە پاساوێکی لۆجیکییە؟ ئەم پاساوە نە لۆژیکییە و نە ڕاستە و نە دەتوانێت تەحەمولی ئەرگومێنتێکی عەقلانی بکات. لەبەر چەندین هۆکار، لەبەرئەوەی کەوا ئەگەر ژیارێکی گەورەی وەکو ئیسلامی ئیسلام تەحەمولی تەحەمولی ئەوە نەکات ئینسانێک کە دەشێت وەکو قسەیەکی ئەک بە تێکست و هەڵەیەکی گەورە ئەکات بەرامبەر بەم دینە یەکسەر ئەمە بکەی بە یاسا کە تاکو ئێستاچێ شتی وا لە دنیای ئێمە نەبووە و بتێ بە ڕێگای ئەمەوە ڕێگە لەوە بگریت کە ئینسانێک هەڵەیەکی کردووە ئەی باشە ئەم دنیای ئێمە دی ئیسلامیە کە پێی دەوترێ پڕێتی لە لەبوردەیی پڕێتی لە تەسامح پڕێتی لە لە پێکەوە ژیان کە وەکو باس دەکرێت ئەمانە چی لێ هات و لە هیچ لەیەکی ئیمپراتۆرەتەکاندا دەشێت وەکوتم ئەمەندەی پڕێت ئەمەندەی ئەمەندەی پڕێتی لە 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 ڕای جیاواز و هەندێک جار زۆر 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 مەترسیدار لە هەندێک بۆ بۆ هەنێ مەدەرسی تر بەم شێوە تەحەمولی لەگەڵ نەکردووە. بە مانایەکی تر ئەمەوێ ئەوە بڵێم ئەوەی پێویستە لە دنیای ئێمە لە ڕاستیدا یاسای پیرۆزکردنی ئاین نییە چونکە یەک ئاینمان نییە لە کوردستاندا دوو یاسای پیرۆزکردنی پیرۆزکردن هەر مەفهومێکی زۆر ئیشکالێت ئامێزە چونکە لە دنیای مۆدێرندا هەموو شتەکان چەشنێک لە چەشنەکان بمانە نەمانێت ڕێژەیە و تەفسیر و ڕاڤە هەڵگری تەفسیر و ڕاڤەکردنی جیاواز جیاوازە. سوئالی ڕەئیسی ئەوەیە کەوا کۆمەڵگای ئێمە ئایا دەتوانێت یاسایەکی هەبێت کە ڕێز لەم پێکهاتانە بگرێت واتە ڕق نەبێت بەرامبەر بە دین ڕق نەبێت بەرامبەر بە ئاینزاکان ڕق نەبێت بەرامبەر بە ئێتنیەکان وەکو چۆن ڕاسیزم دروست ئەبێت ئەمانە شتی گرنگن بە بڕوای من کە دەشێت قسەی لەسەر بکەین و دەشێت ئیشی لەسەر بکرێت، بەڵام ئەوەی کەوا لەم ڕێگایەوە پاساو بدۆزینەوە بۆ ئەوی کەوا ڕێگر ڕێگر بێت لەوەی کەوا خراپ دین کراوە بەرامبەر بە پیرۆزی مەترسیدارە لەبەر چی لەبەرەوەی کەوا دنیای گفتوگۆ داخات هەر کۆمەڵگایەک دنیای گفتوگۆی داخست دنیایەکی داخراو دەبێت. بەڵێ بێگومان بێگومان یەکێک لەو لەو چەمکە هەرە هەرە بنەڕەتیانەی کە لە دنیای تازە و پێشکەوتووە ئەوەیە کە ئاین وەکو بابەتێکی گشتی کۆمەڵگا وەرەگیرێ وەکو بابەتێک بۆ تۆژینەوە کە هەموو کەسێک بە جیاوازی فکری و جیاوازی تەنانەت ئاینیش ئەو مافی ئەوەی هەیە لەسەر هەر بابەتێک لەسەر ئاینێک توێژینەوە بکا، بەڵام بە میتۆدی زانستی و بە بە پرەنسیپە زانستیەکان. لە دۆخێکی لەم شێوەی هەرێمی کوردستان هەیە، بە تەسەوری تۆ گرنگە چی بکرێت بۆ ڕزگارکردنی توێژینەوە ئاینیەکان لەم لەم هەیمەنە گەورەیەی توندڕەوی ئاینی لە کوردستانە؟ ئەم پرسیارەی تۆ ڕاستەکەی کتێبێکی کارل یاسپەرسی فیلسوفی ئەڵمانیم بیرەخاتەوە. کە لە دوای جەنگی جیهانی دووەم یانی ساڵی 1949 وابزانم بە ناوی بنەما و ئامانجەکانی مێژوو نووسیەتی. لەم کتێبەدا ئەم فەیلسوفە دێت پێمان دەڵێت کە لە نێوان ساڵانی 800 تاوەکو 200 پێش زین سەرەتا گرنگەکانی دین و فەلسفەی ئینسانی دروست دەبن. واتە. لە هندستان هین دروست ئەبێت دوو بزوتنەوەی ڕیفۆرم دروست ئەبێ وەکو یانیزم ئەوەی وەزان بە عەربی جانیەی پێدەوترێ لەگەڵ بودیزم. بەولاتر ئەڕۆین ئەچین بۆ بۆ چین لە چین کۆنفسیۆن دروستە بێت لەگەڵ داویزم وابزانم لە عەرب بە عەرەبەکەی دەبێت ئەڵتاویە شتێکی وای پێ دەڵێن زۆر ئەکید نیم ببوورە بەس داویزم بە ماناینەکەی با بڵێن زانستەکەی لە غەربە باسەکرێت و پێشتر ئەڵبەتە ئەگەر بچین بۆ بۆ ناوچەی خۆمان با بڵێن ڕۆژهەڵاتی ناوەڕاست تالمودی یەهودیمان هەیە و لەگەڵ زەردەشتیمان هەیە و لە تەنیشت ئەوانەوە فەلسەفەی گریشیمان هەیە ینی یۆنانیمان هەیە. ئەو دەڵێت ئەم ماوە زەمەنیە فکری بەشەری ئینسانی فکری ئینسانی توانیوێتی بگاتە بەرزترین پلەی خۆی کە ئەمڕۆ ئینسانی مۆدێڕن لەسەری خۆی بینا دەکات. واتە ئێمە بەبێ ئینسان ژیاری ئینسانی ئینسانی ئەم دنیای کە تایە دەژین تەنها ئیسلام نییە بە کورت و مختصرەکەی ئەمەوێ بڵێم بەڵکو زیاد لە دینێکمان هەیە و زیاد لە فەلسەفەیەکمان هەیە زیاد لە ئاینزایەکمان هەیە هەر لە ناو خودی ئیسلامدا چەندین ئاینزا و ئتجاهاتی جیاواز جیاوازمان هەیە سوالەکە لەوەدایە بگەڕێنەوە بۆچی بۆ ئەوەی کەوا ئەم دنیای خۆمان بە شێوەیەکی عەلمی ئیشی تیا بکەین. من وا هەست دەکەم ئەوەی کەوا پێویستە بریتە لە سێشتی زۆر گرنگ. یەکەم ئیشکردن یکی زۆر جددی لەسەر پرۆژەی ڕۆشنگەری، چونکە پرۆژەی ڕۆشنگەری بە زۆر بە زۆر لاوازی و زۆر بە سەقەتی ناتۆتە ناو دنیای ئێمەوە. بەبێ پرۆژەی ڕۆشنگەری ناتوانین بەڕاستی لە دینیش تێبگەین. پرۆژەی ڕۆشنگەری بریتی لە چی؟ بریتی لە گەڕانەوەی ڕێز بۆ ئینسان. یعنی ئێمە کە لە غەربە کە دین لە دەوڵەت جیا ئەکرێت لەسەر چ ئەساسێک؟ لەسەر ئەساسی ئەوەی کەوا ئەو دوو باڵە دینیەی کە لە جێ غەربە ساڵانی ساڵ یەکتریان کوشت لەسەر ئەوەی کەوا یەکیان کاتۆلیکە ئەوی تریشیان ئیفانگێلە چیدی تەنها دینێک دنیای ئێمە ڕێک نەخات. تەنها دینێک، ئاینزایەک نەڵێت من حەقیقەت لە لای منە و ئەو خودایەی کە من هەمە ئەتوانێت تەنها ئەبێ خودای تۆش بێت. دەشێ ئاینزاکان بتوانن لە تەنیشت یەکتریەوە بژین، بەڵام لە ڕاستیدا تەنها توان لە تەنیشت یەکتریەوە بژین و ڕێز لە یەکتری بگرن ئەگەر دەوڵەتێکی دەستووریمان هەبێت و عەلمانی و عەلمانیش بێت. و عەلمانیەت یانی چی؟ وەکو وتم پرۆژەی فڕێدانی دین نییە. بۆ دەرەوە وەکو هەندێک لە ئیسلام ئیسلامی سیاسی لێرە ئەوەی دەکات پروپاگەندەی بۆ ئەکات بە پێچوانەوە بە پێچوانەوە ئەسلەن ینی دین لە شوێنی خۆیدایە دین ڕێزی لێ دەگیرێت دین پێکهاتێکی سەرەکی ناو کۆمەلگایە و ئەتوانێت ئیشی خۆی بکە بە ئازادانە بە شێوەیەکی تر ئێمە پێویستیمان بەم دەزگایە هەیە تاوەکو بتوانین مافی ئینسانەکان ڕێزی ئینسانەکان بە هەموو ئیتجاهە دینیەکانیانەوە بە هەموو ئیتجاهە ئایدۆلۆژیەکانیانەوە بە هەموو ئیتجاهە با بڵێین بەرژەوەندیە کۆمەڵایەتیە جیاواز جیاوازەکانەوە بپارێزرێت. باشە کاک ئاراس یەکێک لە خاڵە گرنگەکان لە مێژووی مامەڵەکردنی خۆرئاوا لە مەسەلەی ئایینا بریتیە لە ڕەوتی ڕیفۆرمی ئایینی و ڕیفۆرمی ئایینی لە خۆرئاوایا خاڵێکی هەرە گرنگی تەحەول بوو لە لە ئایینێکی موتڵەقگەرای توندەوە بۆ ئایینێکی تا ئەندازەیەک pluralist کە جیاوازی ئایینەکان قبوڵ بکا بۆ دنیای ئێمە. لە هەلومەرجی ئێستای دنیایە، پاش ئەوەی کە ئەوروپا چەند سەدەیەک تێپەڕیەوە بەسەر دەرکەوتنی دادی ڕیفۆرمی ئاینیە، من ئەپرسم ئایا ئێمە پێویستمان بە ڕیفۆرمخوازێکی وەکو مارتن لۆسەر و کاڵڤنە یان پێویستمان بە فەیلەسوفێکی وەکو کانت و سپینوزا و ئەوانی دیکەیە؟ لە ڕاستیدا پێویستیمان بە هەموو ئیتیجاهەکان هەیە وەکو بە شێوەی علمی ئیشی لەسەر بکەین ینی من لێرەدا نامێم یانگەر بم بە پێچوانەوە من بۆ خۆم ئینسانێکم تا سەر ئیسقان پێ قەناعەتم بە ئەلمانیەت هەیە و بەڕای من ئەلمانیەت بریتە لە پێشکەشکردنی جوانترین فۆرمی پێکەوە ژیان لە نێوان گروپەکان و ئینسانەکان و نەتەوە و. تەنانەت دینەکان و ئاینزاکانیشدا. هەر ئەوەش ئەتوانێت زامنی ئەوە بکات کە بتوانن ئەمانە لە شێوەیەکی پلوڕالی یەکتری بژین، یانی دیندارێک لەگەڵ ئین بە ئیمانێکا لە تەنیشت یەکتریەوە بژی هەمان مافیشی هەبێت بەبێ ئەوەی کەوا یەکتری بریندار بکەن، چونکە کەسێکی کە هەیە داوەرییەکە لە بەینیانان و کەس هەر کەسە هەڵناسێ بە ئارەزووی خۆی حوکم مافی خۆی وەربگرێت. وەکو لە کۆمەڵگای ئێمە بەداخەوە ئەم کێشەیەمان هەیە. مەبەستم چییە؟ ئێمە بێگومان ینی ئەگەر پێویستیمان لە ڕاستیدا گەڕانەوەی بۆ بۆ یۆنانەکان پێویستمان بە ئەڕستۆ هەیە پێویستیمان بە پێویستیمان بە من پرسیارەکەم بە شێوەیەکی دیکە بکەم ئەوەی کە کۆمەڵگای ئێمە لە دۆخی توندڕۆی ئاینی ڕزگارەکە ئەوەی کە پێویستی ئەم کۆمەڵگایە بۆ تێپەڕاندنی مەترسیەکانی توندڕەوی ئاینی لەسەر ئازادی ئینسان و ئازادی کۆمەڵگا و لەسەر سیستەمی سیاسیش بە شێوەیەکی گشتیتر بریتیە لە ڕیفۆرمکردنی ناو خودی دامەزراوەی ئاینی کە لە ناو خودی دین خۆیەوە ڕیفۆرمی فیکری دینی بکرێ بە ئاڕاستەی چاکسازیکردن بەرەو ئاشتی و تەساموح و یەکسەر قبوڵکردن، یان پێویستمان بە گەشەپێدانی فکرێکی ئەقلانی بابەتی مەدەنی ئینسانی هەیە لەسەر شێوەی ئەو مۆدێلە فەلسەفی و فکریانەی کە لە خۆرئاوایە هات لە شێوەی کانتا، مارکسا، سپینوزای، هێگڵە، کۆمەڵێک فەیلەسوف و بیرمەند لە خارجی ئایین ڕوئیەکانی خۆیان بۆ ئینسان و عەقڵ و کۆمەڵگا و هەتا دوایی تەرح کرد. کامێک لەم دوانە ئەتوانێت بە ئاڕاستەیەکی باشتر ئێمە لە ڕەوتی توندڕەوی ئایینی ڕزگار بکا؟ من وابزانم هەوڵی ئەوەم دا کە بڵێم سیستەمێکی عەلمانی ئەگەر هەمان بێت و پرنسیپی پلوڕیزم قبوڵ بکات هەموو هێزەکان ئەتوانن ئازادانە مومارەسەی فکر و طقوسی سروتەکانی خۆیان بکەن. بە مانایەکی کە فکرێک نییە لە دنیای ئێستای کێ من بەش بە حاڵی خۆم بڵێم ئەم فکرە وە یاخود ئەم ئتیجاهاتانە دنیای ئێمە ڕزگار ئەکات بەڵکو مۆدێلمان هەیە تاکە مۆدێلێکیش کە ئەمڕۆ تاکو ئێستاکی عەقڵی بەشەری دۆزی بێتەوە بۆ ئەوەی کەوا بتوانێت کۆمەڵگایەکی تەندروست دروست بکات دیموکراتیە. دیموکراتیەتیش بەبێ پرۆژەی عەلمانیەت دەشێت نەتوانین باسی بکەین، یەنی زەحمەتە باس لە دیموکراسیەت بکەین ئەگەر عەلمانی نەبێت. بۆ لەبەرەوەی دیموکراسیەت لەسەر فەرد ئیشەکە لەسەر دین ئیش ناکات و دیموکراسیەتیش ڕەگە قوڵەکانی دەگەڕێتەوە بۆ ناو ئەو فەلسەفانەی کە بەڕێزتان ئاماژەتان پێدا بێگومانەوە پێویستیمان بەوە هەیە و ئەگەر ئەمە هەبێت هەموو هێزێکی دینی لە دنیای ئێمەدا ئەتوانێت گەشە بە خۆی بدات گەشە بە خۆی بدات ئیش بکات لەسەر لەسەر جوانتر کردن و کرانەوەی خۆی یعنی دینی ئیسلامیش وەکو هەموو دینەکانی تر ئەمڕۆ پێویستی بەوە هەیە تەنها خۆی بە بریندار نەبینێ بەرامبەر بە غەرب. مشکلەکەی دینی ینی هێزە ئیسلامیەکان وایە خود ئینسانی ئەوانەی کەوا توندڕەون بە تایبەتی ئەوەیە ئینسانی برینارن. بەڵێ کاک کاک ئاراس ئەگەر قسەکان تەکمیلە بکە شتێک ناوە ئەتوانی بڵێیت بەڵام ئەمەوێ لەسەر شتێکی تریش سەبارەت بە دەرکەوتنی دیاردەی توندڕەوی ئایین لە کوردستان قسە بکەین ئەویش پەیوەندی سیستەمی سیاسی هەرێمی کوردستان و دەسەڵاتی سیاسی لە هەرێمی کوردستان بە دیاردەی توندڕەوی ئایینیەوە تۆ ئەم پەیوەندە چۆن دەبینی؟ تا چەندێک دەسەڵاتی هەرێمی کوردستان بە شێوە ڕاستەوخۆکەی یان ناڕاستەوخۆکەی کاردەگەری هەبووە لەسەر دەرکەوتنی توندڕەوی ئایینی چ لە فۆرمی ئیسلامی سیاسی و گروپی گروپی جیاوازی سیاسیا بێت چ لە فۆرمی دامەزراوەی ئایینی تەقلیدیا بێ کە مەلاکانن؟ زۆر گەورەیە. کاریگەری ئەم دوو هێزە لە ڕاستیدا بە شێوەیەکی زۆر کۆنزەرڤاتیفانە خەریکی قەبەکردن و گەورەکردنی ئەم هێزانن لە دنیای ئێمەیە خەریکی ئەوەن کەوا لە ئیشی سەفقاتی سیاسیدا ئیسلامی سیاسیمان لێ گەورە بکەن بەبێ ئەوەی کەەوە کۆمەلگای ئێمە لە ڕاستیدا هەڵگری ئەم ئەگەرە بێت. ینی کێشەکە لە چیایە کێشەکە لەوەدایە کە یانی تۆ لە مومارەسەی لە ململانێ کردنت لەگەڵ ئۆپۆزیسیۆندا بۆ ئەوەی دابەشیان بکەیت دێیت لایەکیان خواستەکانی تێرەکەیت بۆ ئەوەی کەوا تەقسیماتی جیاواز جیاواز دروست بکەیت کێشەکە لە چیدا لێرەدا تۆ هەمان ئەو ئەزمونە ترسناکانە دووبارە ئەکەیتەوە کە بریتە لە چی بریتە لەوەی کەوا بۆ ئەوەی کەوا لەسەر سوڵتە بمێنمەوە پێویستیم بە دینە بۆ ئەوەی لەسەر. سوڵتە بمێنمەوە پێویستیم بە قەبەکردنی پێویستیم بەوە هەیە کە پیاوە ئاینەکان لە خۆم کۆ بکەنەوە دوعا و خوتبەی چاکم بۆ بخوێننەوە خەڵکیش قەناعەت پێ بکەن کە من سیستەمێکی باشم و دژ بە دین نیم و عەلمانیم و عەلمانی نیم بەو شێوەی کەوا ئەوان تەسەوریان هەیە بۆی. یانی چێژ من بۆیە باسی ئەوە دەکەم سیستەمی ئێمە لە ڕاستیدا هیچ پرۆژەیەکی پێ نییە کە بتوانێت هەموو ئەو گەندەڵی و ترسناکیانەی کەوا دروستی کردو لە دنیای ئێمەدا و ئیسلامی سیاسی لەسەری دەژی، چونکە بە بێ گەندەڵی لەم دنیای ئێمەدا ئیسلامی سیاسی زۆر بابەتی نییە قسەی لەسەر بکات. بۆ؟ لەبەرئەوەی خیتابی سەرەکی ئیسلامی سیاسی خیتابێکی ئەخلاقییە، خیتابێکە لەسەر ئەخلاق و ئیش ئەکات. لەسەر ئەخلاق بە مانای چی؟ لەسەر ئەخلاق بە مانای ئەوەی کەوا دنیای ئێمە دنیایەکە ئەخلاقی تیا نەماوە بە هەموو ئاراستەکاندا دنیایەکی مادیە، دنیایەکە تا دوایی تا دوایی لەم جۆرە تەفسیراتانەی کەوا ڕۆژانە دەشێ گوێمان لێ بێت. یعنی و لەبەرەوە ئەنی هەستەکەم کێشەی ئەساسی سیستەمی سیاسی ئێمە لەوەدایە کە بۆ ئەوەی کەوا بەردەوام بێت لەسەر ئەم سکونە سیاسی کەوا هەیە و کەم تا زۆر مەترسیەکانی ئەو ئەوەی کە پێی دەوترێ گۆڕانکاریەکانی دنیا بەهاری عەرەبی لەسەر وڵاتی ئێمەدا کەم بکاتەوە پێویستی بەم تەحالوفە تەکتیکی هەیە لەگەڵ ئیسلامی سیاسیە. بەڵێ. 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 ئەمە لەسەر ئاستی پراکتیکی ژیانی سیاسیە. بەڵێ. ئەی لەسەر ئاستی تیۆری و لەسەر ئاستی ئامانجا ئەتوانین چ پەیوەندیەک لە بەینی دیاردەی توندڕەوی ئاینی و دەسڵاتا بدۆزینەوە؟ ئامانج لە پرسیارەکەت باش تێناگەم ببەخشە. پرسیارەکەم ئەمەیە پرسیارەکەم ئەمەیە کە ئامانجی ئەمە ڕای بەشێک لەو چاودێرانەیە کە ڕەخنە لە دیاردەی توندڕەوی ئایینیەکەین لەم دوایانەی کوردستانە و تەنانەت بەم پێوەرە ڕەخنە لە یاسای پاراستنی پیرۆزی ئایینەکانی شگرین کە ڕاستی پەرلەمانی کوردستان کراوە مەترحە بۆ مناقەش ئەویش ئەوەیە کە هەردوو ئەم دوو دەزگا چ دەزگای سیاسی لە هەرێمی کوردستانەوە چ دەزگای ئایینی کار لەسەر تەسککردنەوەی مەساحەی ئازادیەکەن بەڵێ. وەکو ئامانجێکی بنەڕەتی. منیش وای دەبینم ئەمە ئەمە ئەگەرێکی زۆر مەترسیدارە و و هەستەکەم ئەبێت بە هەموو شێوەیەک ئەو خەتانە تۆخ بکرێتەوە کە کۆمەڵگای ئێمە بەو شێوەیە ڕێگەی لە ڕێگەی لە ناژی ڕێگە ڕێگە لە هەڵەی چەند نووسەرە ناگیرێ بۆی کەەوە هەڵە بە سزادانی پارە و سجن و ئەم جۆرە شتانە یعنی من سەراحەتەن دەڵێم ینی ئێمە چەند من بۆ خۆم چەندین مەلام جۆ لێ بووە بە چەشنێ قسەیان کردووە کە زۆر بەداخەوە بازاڕیە زۆر خراپە ینی ئەشێت وەکو تەشیر ینی وشەی زۆر ناخۆش بەکاردێنن ئەتر نییە لە سۆزانیەوە بگرە تا گوگاتە نازانم بێشەرەف و بێکەرامەت و ئەم جۆرەشتانە ینی ئەمە ئەمە نەچی لەکیت یعنی کێشەکە لەوەدایە مەوزوعی تەشهیر مەوزوعێکی مەدەنیە ئایا تەشهیر بە بەدین و یاخود تەشهیر بە کەس و ئەبێ لە ڕێگای یاساییەوە چارەسەر بکرێت نەک لە ڕێگای ڕاگرتنی پیرۆزەکانەوە بۆیە ئەم ئەم هەوڵە و ئەم قوبوڵکردنەی با بڵێن ئەم پرۆژەیە بەم شێوەیە بەوەی کەوا ئیسلام ئێمە پیرۆزەکان دەپارێزین لە ئەسڵە مەترسیەکەی لەوەدایە کە تەنها پیرۆزەکان ئیسلام نییە لە ڕاستیدا، بەڵکو پیرۆزەکان شتی تریشە، پیرۆزەکان خێڵە، پیرۆزەکان سیاسیەکانمانن، پیرۆزەکان حزبەکان و بنەماڵەکانیشیانن و ئەمە لە ناو هاوکێشەیەکی گەورەترا ئەکرێت ببینرێت و بۆی ڕێگە لەمە بگیرێت ئەبێت ڕێگە لەم پرۆژەیە بگیرێت. کەواتە دامەزراوەی ئایینی و ڕەوتی توندڕەوی ئایینی لە کوردستانا ئەگەر بە دەقیقتر قسە بکەین بەشێکن لە کۆی ئەو سیستەمە ئیستیبدادیەی کە لە هەرێمی کوردستان ئەگەری پیادەبوونی هەیە و بە شێوەیەکی گشتی مەساحەی ئازادی ئینسان ئەگەر بەم ئاراستەیە ئیش بکەن ئا ئومێدیشم وایە هەموویان بەم ئاراستەیە ئیش نەکەن و گومانیشم نییە لەوەی کەوا کەسانی کراوە و کەسانی پلوڕال لە ناو هێزە سیاسیە ئیسلامیەکان هەیە کە ئەم ئاراستەیە مەرج نییە هینی ئەوان بێت. بەڵێ کاک ئاراس لە دنیایا گفتوگۆیەکی بەربڵاو هەیە سەبارەت بە زیندووکردنەوەی کەلەپوورێکی عەقلانی و هیومانستی یا مرۆڤدۆستی کە لە مێژووی ئیسلاما کەڵەکە بووە. جەنابت دەزانی کە مێژووی ئیسلام بە تەنها یەک مێژووی مێژووی یەک ڕەوتی فکری و یەک ئاڕاستەی تێگەشتن نییە لە ئیسلام، بەقەد ئەوەی ئاڕاستەی جیاواز جیاواز هەیە هەر لە سەردەمە سەرەتایەکانەوە هەتا ئەمڕۆ تێگەشتنی جیاواز هەبووە و لەم میانەشە ئاڕاستەیەکی عەقلانی فەلسەفی و گرنگ لە مێژووی ئیسلامدا هەیە. من پرسیارەکەم ئەمەیە ئایا ئێمە. بۆ تێپەڕاندنی دیاردەی توندڕەوی ئایینی پێویستمان بە زیندووکردنەوەی ئەم کەلتوورە عەقڵانییە مرۆڤدۆستییەی ناو مێژووی ئیسلام هەیە و ئەمە دەتوانێت نرخێکی ڕاستەقینەی بۆ فراوانکردنی ڕووبەری ئازادی و لەیەکتر تێگەشتن و یەکتر قبوڵکردن هەبێ لە دنیای ئێمەیا یان ئێمە پێویستمان بە زیندووکردنەوەی کۆی کەلتووری فەلسەفی هەیە، کۆی کەلتووری عەقڵانی و مرۆڤدۆستی و ئەو با ئەو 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 تێزە فیکریانەی هەیە کە مێژووی مرۆڤ بە شێوەیەکی گرنگ بەدەستی هێناوە لە خارجی ئایین و لە ناوەی ئایینیشە. لە ڕاستیدا پێویستمان بە هەردووکیەتی وابزانم پێشتریش تۆزێک لەسەر ئەو مەسەلەیە دواین یعنی ئێمە فکری بەشەریەت دەبینی چەندە کۆنە لەسەر قسەکردن لەسەر دین و لەسەر فەلسەفە 800 ساڵ پێش زین دەست پێ دەکات تاوەکو 200 ساڵ دوای ئەوە هەموو ئەوانەی تر دێن ینی ئاینی ئیسلام دێت و ئەتر مەسیحی دێت و ئیسلام دێت و چەندین ئاینی تر بەڵام پێش ئاینی ئیسلام ئێمە چەندین ئاینی ترمان هەیە کە هەڵگری ڕەگەزی زۆر گرنگن بە چەشنێک کە یەک کەم ئینسانی ئێمە هەیە شارەزای یەکێک لەم فەلسەفە ئاینیانە بێت کەوا لە دنیاکانی تردا هەیە و ئەم فەلسەفە ئاینیانە یعنی تەنها پێویستیمان بە بە فەلسفەی عقلانی نییە وەکو وتم دنیایەکە ئەژین ئێمە پێویستیمان بە تێگەیشتن هەیە لە هەموو دنیا یعنی من پێویستیم بەوە هەیە کە لە کەسێک کە هەڵگری بۆ نمونە ئاینزای کۆنفسیۆن هەیە یاخود ئاینزای یانیزمە یا زەردەشتی یاخود ئەوانی تر تێبگەم و ڕێزی لێ بگرم و ئەم جیاوازیانە قووڵ بکەین و بە هەمان شێوەش لە کەسە عقلانیەکان و لە کەسە ملحیدەکان. بەڵێ زۆر زۆر سوپاس بەڕێز کاک ئاراس فەتاح ڕۆشنبیر سوپاس بۆ ئەو کاتێک کە بۆ ئێمە تەرخان کرد و سوپاس بۆ ئامادەبوون لە بەرنامەکەیا. بینەرانی بەڕێز خۆشەویستانم ئەوەی کە گوێتان لێ بوو گفتوگۆ کردن بوو لەگەڵ بەڕێز ڕۆشنبیر ئاراس فەتاح بە ئومێدی ئەوەی کە مایەی سوود بووبێ بۆ ئێوە و جێگەی سەرنج بووبێت و تا کاتێکی تر و چاوپێکەوتنێکی تر بە کامەرانیتان ئەسپێرم و زۆر سوپاس کاک ئاراس جارێکی تر. سوپاس بۆ ئێوەش زۆر سوپاس. گیان.